هەولێر لە یاریەکانی هەفتەی چواردەی خولی ئەستێرەکانی عێراق لە شاری بەغداد و لەسەر یاریگای یانەی کەرخ بووە میوانی تەڵەبە. لە خولەکی پێنجەم حاڵەتە لە نێو هێڵی سزای تەڵەبە ڕوویدا، نابژوان بە ئاسایی وەریگرت، بەڵام دوای گەڕانەوە بۆ ڤار بۆی دەرکەوت لێدانی سزایە بۆ هەولێر. شێر کۆکەریم بەسەر کەوتوی جێبەجێ کرد و تۆڕی گۆڵەکەی یاسین کەریمی هەژاند و هەولێری لە یاریەکە بە گۆڵ یەکەم پێشخست. تەڵەبە دەستی بە هەوڵەکانی کرد بۆ یەکسانکردنەوەی ئەنجامەکە. لە خولەکی 20 یارزای نێگیری ئۆگۆستین ئۆمۆتۆ سوودی لە هەڵەی هێلیۆ مۆنتێرۆی بەرگریکاری یانەی هەولێر بینی و ئەنجامەکەی بۆ تەڵەبە یەکسان کردەوە. بن سۆدا هەوڵی دا دووبارە هەولێر پێش بخاتەوە، تۆپەکەی چوارچێوەی گۆڵی نەگرت. لە خولەکی 33 ئۆمۆتۆ گۆڵی دووەمیشی بۆ تەڵەبە تۆمار کرد، دوای گەڕانەوە بۆ ڤار دەرکەوت ئۆفساید بووە و ڕەت کرایەوە. نیوە یەکەم بە یەکسانی گۆڵێک بۆ هەر لە یاچیان کۆتایی هات. لە نیوەی دوم دوای تێپەڕبوونی سێ خولێک شەریف عەبدولکاظم توانی بە شێوەیەکی جوان گۆڵی دووەمیش بۆ تەڵەبەی خاوەن ماڵ زیاد بکات. سایمۆنی تەنزانی دەرفەتی لە پێش بوو گۆڵێکی دیکەش بۆ تەڵەبە زیاد بکات. هەولێر ویستی گەڕانەوە بۆ ئەنجام یاریەکەی هەبوو، بەڵام هەوڵەکانی وەک پێویست نەبوون تا بە گۆڵ بگات. یاریەکە بە 2 گۆڵ بەرامبەر گۆڵێک بە سەرکەوتنی تەڵەبە کۆتایی هات. بەم شکستە هەولێر بە 19 خاڵەکەی لە ناوەڕاستی ڕیزبەندی مایەوە. تەڵەبەش بە 24 خاڵ هەڵکشایە خانەی شەشەمی ڕیزبەندی. هەولێر هەر لە بەغدا دەمێنێتەوە و یەکشەمە لەسەر هەمان یاریگا ڕوو بەڕووی کەرخی خاوەن ماڵ دەبێتەوە. حوسێن محەممەد کەناڵی پێیام.